ئەزیزانم کاتتان باش. وانەی ئەمڕۆمان وانە یەکەمە لە بەشی دووەم کە ناونیشانەکەی هاوسەنگ بوون و جوڵەی بە خولام. دیارە لەم بەندەشە یا لەم بەشەشە کە هەر تەواوکەری بابەتی جوڵەیە قسە لەسەر خولانەوەی تەنەکانەکەین لەگەڵ ئەو مەرجانەی کە پێویستم بۆ ئەوەی تەنێ بکەوێتە باری هاوسەنگیەوە، هەروەها لە مەوزوعی جوڵەی بە خولا باز لە یاسای دووەمی نیوتن و گۆشە تەوژم و جوڵە و زەی بە خول و ئەو جۆرە بابەتانە کرێ یەک لە دوای یەکم. بەندی یەکەمی بەشی دووەم ناونیشانەکەی زەبرە. زەبر قسەیەکی تازەیە، لەوانەیە نەمانویست بێ یا پێشتر قسەی لەسەر نەکرابێ، چونکە ئەمە زاراوەیە کە تایبەتە بە جوڵەی بەخون. بەڵام ئێمە لە بەشی یەکەمە بیستوومانەکەوە بۆ دروستکردنی جوڵەی جێگۆر پێویستمان بە هێزە. جائتر ئەگەر جوڵەکە جوڵەی بەهێڵ بێ ئەوە هەر هێزێکی ئەعتیادیە، خو ئەگەر جوڵەی بەسوڕ بێ وەکو لە بەشی یەکا باسمان کرد ئەوە ئەو هێزەی پێویستمانە. پێڵێن چەقە هێز کە بە ئێفسی ناومان برد و تەفاسیلی شتەکەشمان لە بەشی یەکەمە باس کرد. ئازیزانم، بۆ ئەوەی تێبگەی لە جوڵەی بە خولا یان بۆ دروستکردنی جوڵەی بە خول پێویستمان بە شتێکە، پێڵێن زەبر. کەواتە ئەکرێ بڵێین زەبر، بڕێکە توانستی هێز لەسەر خولانەوەی تەنێک بە دەوری تەوەرەیەکی دیاریکراوە ئەنوێنێ، یا ئەکرێ بە شێوەیەکی تر پێناسەی بکەین بڵێین هەوڵدانی هێزێکە بۆ خولانەوەی تەنێک بە دەوری تەوەرەیەکی دیاریکراوە. هەوڵدانی هێزێکە بۆ خولانەوەی تەنێک بە دەوری تەوەرەیەکی دیاریکراوە. هەمیشە زەبر ئەکاتە هێز کەڕەتی باسکی خولانەوە، هێز کەڕەتی باسکی خولانەوە. باسکی خولانەوە کامەیە؟ ئەڵێ دووری ستونی نێوان تەوەرەی خولانەوە و ئەو ڕاستە هێڵەیە کە لەسەر هێزەکە یان درێژکراوەکەی دەکێشێت. ڕاستە دووریەکی ستونیە لە نێوان تەوەرەی خولانەوە و ئەو ڕاستە هێڵەی کە لەسەر
هي زكاة يا لسد ريشكرا وي هي زكاة دك يشرد بمعنى يتر أكريا بلين زبر يا بيش أو يا بلين زبر هي ماي أوي بين كفي وتري تاو هي ماي تاو بودا دنريت وبيكي نيوتن متر أفيوريت زبر هميشا كاتا هيس كرتي باسكي خلانو هيس كرتي باسكي خلانو يعني كاتا هيس باسكي خلانو سايني ثيتا اگر بزانين اف بري هزكي دي باسكي خلانو و ثيتاش گوشي نيوان اراستي افو أراستي دي يعني أو زبري كيفيستا بوخو لأنه ويهرتنك سيشت حكمها بسريا يا لسر سيحو كاربان ده يا كميان بري هذاك إف كهميشتهاو راسته وانا اقوري لقل بري افك يعني حتى بري هي زبكارين راوا كزور تربية بري او زبري دروستي اكازي اعتربية دو باسكي خلانوا كوادي سان ام تاوش لقل باسكي خلانوا راسته وانا اقوري يعني اگر هي زكان اقور بي حتى باسكي خلانوا زي اعتربية او بري او زبري دروست بي زياتر به و هر وها گوشه نیوان اف و دی اما نتوانم بلیم نه راستوانه یا نه پیچوانه یا چون که ساینی گوشه که یا اما جزانین گوشه که لصفره و حتی نوپلا بزیاد بونی ثيتا تاو زياكا كا ثيتا يكسان بو بنوبلا زبر دبيتا زوترين بر و كا قوشكا لنوا زيادي كد بلو صو هشتا بزياد بوني ثيتا تاو كما بيتاو عزيزا بو اوي بزانين او قساني كدمان تشيا مثلا اف تشيا دي تشيا ثيتا تشيا سيركا اقر بيتو اما داري بي طولي بي راس ايك بي اهلي روا بزمارك من پیدا کتابه آل رشوه به هیزه کار بکی نصر او داره سیرکی او هیزه کاری کرده سر او داره مادم ام سری بسراوه ابیت هوی خلانوی داره که به دوری سرکه او سریکه بزمارکی پیدا کتابه یعنی او ضرب سوری که لیره دامن ناوه ابیت توری خلانوه چون که اگر هیزه کار بکاته سر او تنه به دوری او خاله یا به دوری او راسته هیله خیالی ها خلانه تا و که فیلن توری خلانه و دیاره لیرش گوشکه نوپله بس که خلانه وش لیره بریتیه بیت علمه ام خط سوزه فیلن باسكي خلانوا كا
هەمیشە دووریەکی سوننیە لە نێوان هێڵی کاری هێزەکە یا ئەو ڕاستە هێڵی لەسەر هێزەکە کێشراوە لەگەڵ تەوەرەی خولانەوەە. هەر بۆ ئەوەی لەوە زیاتر تێبگەین، تەسەوت بکە ئەگەر ئەو هێزە بەستوننی کاری نەکردە سەر ئەو ڕاستەیە یا ئەودارە، ئەوە سەری گۆشەکە بکە سێتا گەورەترە لە نەوە. يعني أستونية كم تريش بيه لو هرواية سيكا قريستا راستهيليكي أستون لسر نعفو راستهيليك لسر دريش كراوي هي ذاك بكيشين انجا بمعنى ماوي ستوني نيوان أو راستهيليكي كيشام عن لقل توري خلانوا بدوزينوا سيكين أأما بيت الراستهيليكا أأمش بيه وتريد باسكي خلانوا ليلة. سيكا إما وتمان زبر حولداني هيزا بخلانا ويتن بدوري توريكي دياري كداوة يا بركة توانستي هيز درخا بخلانا ويتن بدوري توريكي دياري كداوة كواتا اگر پرسيارم ليبكن ها پرسياري كم للا پرري سي وشش عليه كراوة پرسياري دوام ئەڵێ او بڕی جوڵەی بەخول چییە کە بەرامبەری هێزە و ئەو بڕانە چینکە لە سەریان بەندە؟ ئەو بڕی جوڵەی بەخول کە دەوری هێزە بینێ لە جوڵەی بەهێڵا پێڵەن زەبر لەسەر چی بەندە؟ ئیستە وتمان بەندە لەسەر بڕی هەریەکە لە هێزەکە و لە باسی خولانەوە و لەگەڵ گۆشەکەش. سیرکە هەتا هێزەکە زیاتر بێ بەمەرجێ باسکی خولانەوە و گۆشەکە جێگیر بن بڕی زەبرەکە زیاترە. هەتا باس ئێف زیاتر بێ زەبرەکە زیاترە. لە هەمان کاتیشە هەتا باسکی خولانەوە زیاتر بێ ئەگەر بێت و هێزەکە نەگۆڕ بێ و گۆشەکەش نەگۆڕ بێ، بە زیادبوونی باسکی خولانەوە زەبرەکە دیسان زیاد دەکا، بەڵام بۆ گۆشەکە ناتوانین بەو شێوەیە ئاوا قسە بکەین. یعنی سیرکە وێنەیەکی یاوی تێ لە لاپەڕەی سی و چوارە ئەو پشیلەیە کە پاڵ بە دەرگاکەوە نێت بۆ ئەوی لە کولانەکەی بێتە دەرەوە. سیرکە لە ڕەسمی ئەلفا گۆشەکە نەوە لەبەرەوە لێوەی نووسراوە زەبر گەورەترین زەبرە، بەڵام لە باری بایا سیرکە گۆشەکە کەمتر بۆتەوە، بۆیە یا زیاتر بووە لەنەوە زەبرەکەش لەو بڕە کەمترە بێتەوە و هەتا زیاتریش دەرگاکە کراوەتر بکرێتەوە بڕی زەبرە خولێنەرەکەی کە لەلایەن پشیلەکەوە خراوەتە سەر دەرگاکە بۆ کردنەوەی بڕەکەی کەمترە بێت. هەر لە خوار ئەوە وەسپانەیەکەیە زۆر جار لەوانەیە ئەم پرسیارەت لێ بکرێ بۆچی میکانیکیەکان یعنی فیتەرەکان بۆ کردنەوەی بڕغوویەک یا سەمولەی بڕغوویەک هەندێک جار بۆریەک لە کلکی سپانەکانیان هەڵەکێشن. دیارە سەبەبەکە بۆ ئەوەیە بۆ ئەوەی بتوانن بەهێزێکی کەمتر زەبری پێویست بۆ کردنەوەی سەمولەکە دابین کە، چونکە بەوە بە تێکردنی بۆریەکە دی زیادە بێ. ئەگەر دیش زیاد بوو بۆ دەستکەوتنی هەمان زەبەر پێویستمان بە ئێفێکی کەمترە بێ، ئەو کاتە ئاسانترە توانێ بڕغوەکان بکەرەوە. یعنی تەجرەبەی ژیان فێری کردوون ئەمانە ئەگەر بێت و بۆریە کەوت بکێشن لە
کلکی سپانەکە بڕووەکە ئاسانترە کرێتەوە. دیارە توانەوە بڕووەش بکەنەوە بە زیاترکردنی ئێفەکە. مەسەلەن زۆر جارە بینی بڕووەک ئاسێ بێ کابرا بەدەست سپانەکە باە بۆی ناکرێتەوە، خۆی ناچارە بێتێتە سەر سپانەکە. یعنی دەریا هێزەکە زیاترە بێ، کە هێزەکە زیاتر بوو بڕی زەبرێکی زیاتر پەیاکاو لەوانەیە ببێتە هۆی کردنەوەی سەمولەکە. پرسیارێکەیە لە لاپەڕەی 36، پرسیاری چوار، ئەڵێ ئەو هێزەی پێویستە بۆ کردنەوەی دەرگایە چۆنە گۆڕێ ئەگەر دەستی دەرگاکە لە ناوەڕاستادا ببێ؟ بۆ تێگەیشتنی ئەم پرسیارە ئازیزان سیر بکە. ئەگەر ئەمە دەرگایەک بێ، ئەمە تەوەڕەی خولانەوە بێ، دەستی دەرگاکە ئالێرایە، دەستی دەرگاکە لێرایە. تەسەور بکە ئەمە باسکی خولانەوەیە. ئالێرەوە ئەگەر هێزێ کار بکاتە سەر ئەم دەرگایە، هێزەکە مەسەلەن دەنیوتن بێ، دەرگاکەش بابڵێ نەگمەتر بێ. ئەوە ئەو زەبرەی دیارە بەستوونی کار بکە. ئەو زەبرەی بۆ کردنەوەی ئەو دەرگایە پێویستە ئەکاتە چی؟ ئەکاتە دە کەڕەتی یەک کەڕەتی ساینینەوە، کە هەر ئەکاتە یەک ئەکاتە دە نیوتن مەتر. ئەڵێ ئەو هێزە چۆنە گۆڕێ؟ ئەگەر بێت و دەسکی ئەو دەرگایە بهێنرێتە ناوەڕاستی دەرگاکەوە، یعنی دەسکی دەرگاکە ئالێرەیەدا بنرایە. یعنی چی؟ یعنی ئەم یەکمەتریان کردایە بە 0.5 مەتر. دیارە ئەو دەرگایە باسی خولانەوەی هەرچی چەنێ بێ پێویستی بەو دە نیوتن مەتری هەیە. بۆیە ئەکاتە ئێف دی ساینی تێتا، ئەگەر تێتانەوە بێت ئەمە پێویستمان بەدە هەیە. ئەگەر باسکەکەمان کرد بە 0.5، ئەوە بە تەأکید ئەبێ ئێف بکەین بە چەند؟ ئەبێ ئێف بکەین بە دە لەسەر 0.5، یعنی ئەبێتە 20 نیوتن. کەواتە هەموو کەمکردنەوەیەکی باسکی خولانەوە پێویستی بە زیاکردنی هێزە. بەڵام ئەم جۆرە پرسیارانەی کە ئەڵێ ئەگەر بێت و باسکی خولانەوەمان یا دەسکی دەرگاکەمان لە ناوەڕاستادانا، ئەوا بە تەأکید بڕی ئەو هێزەی پێویستمانە بۆ کردنەوەی دەرگاکە ئەبێتە 2 قات. سیرکە یەکەم جار پێویستمان بە 2 نیوتن بووە، بەڵام لە باری دووەما پێویستمان بە 10 نیوتنە بێ بۆ کردنەوەی ئەو دەرگایە. کۆمەڵێ تێبینیمان هەیە لەسەر زەبرەکان. پێویستە لە کاتی شیکارکردنی پرسیارە ئاگامان لێی بێ یەکێک لەو لەو نموونانە ئەبێ بزانین هەر هێزێک خۆی یان درێژکراوەکەی بە تەوەرەی زەبرەکانە ڕۆیشت ئەوە زەبری نابێ. واتە ئەگەر بێت و ئەمە تەوەرەی خولانەوە بێ، هێزەکە بەوێ بڕوە تاوی ئەم هێزە ئەکاتە ئێف کەڕەتی 0 و ئەشکاتە 0، چونکە باسکی خولانەوە نییە. دوو، ئەبێ بزانین ئەگەر هات و زەبر بووە هۆی خولانەوە، یعنی ئەگەر بێت و زەبر خولانەوەی دروست کرد، ئەگەر زەبر خولانەوەی بە ئاراستەی میلی سەعات دروست کرد، ئەوە نیشانەکەی نێگەتیڤە بێ. یعنی هەر کاتێ بەرەنجامی زەبر نێگەتیڤ بوو، ئەوە مەعنای ئەوەیە ئەو تەنە بە ئاراستەی میلی سەعات دەخولێتەوە. خۆ ئەگەر زەبر خولانەوەی بە پێچەوانەی میلی سەعات دروست کرد، ئەوە نیشانەی زەبرەکە نێگەتیڤ پۆزەتیڤە بێ.
سيسهم كضرورة بيزانين هميشه برنجامي زبر لسرتنك يكسان ببا كوي جبري زبري همو هذاك يعني تي يعني اكريبلين سميشني تاو اكاتا تاويك زائدا تاوي دو زائدا تاوي سي زائدا هر تاوي كتر اگر حبيت بوشي وي اكريبل انجامي زبركان بدوزينا بو تيجيشتن لبسي حزا كم سيري كي برسياري سيبكين برسياري سي بيداتو نوي بندكا برسياري سي سيبك عزيزانم رسمي كياوي تي آوا لوحي كياوي تي دريجي كي وتوتي چوار مترا وتوتي بدوري خالي اوه خلطه وخالي اوشي لراب وداناوي هاتوا هزك آوا كاري تي كردوا لخالي اوه هذا كسين يوتنا بوشي چني دروس كدوا بوشي چلو پنجي دروس كدوا لنا وراستا وهذا كي تركاري تي كدوا هذا كبركي بستو پنج نيوتنا بوشي سي يكي لقل استونا سر لو حكايا دروس كدوا لم لا شوا هذا كي تركا بوشي بستو سي دروس كدوا بركي دا نيوتنا كاري كدوة سرطنكا برسياركا ألي لويني شش دوة زبري هر هزي بدوة زروكا كار لطولكا دكات وادا ابن توري خلانا وستونا لسد بركا وبخالي اواتيا فرابيت انجالة طولكا بچا آراسيقا خليتوا عزيزانم بودو زينوي زبر اما زانين زبر يعني اساي زبر أكاد F D سين ثيتا يعني أجر بمعنى رد زبري دا كبدو زينوا أو علم دا زربي حمود رياجيكا يعني مسافة لبيني دنيو تنو خالي أويا شوار مترا بويا زربي شوار كرتي سين بستوسيا أكاتا تن بحاسب خريب بين بستوسيا ساينكي وربقدين زربي تشلي بكين بانزو لدي عشرتا أكريب لين أكاتا شانزا نيوتن متر أقل بمعنى زبري بستو بينزكا وربقدين دي سانكات اف دي ساين زيتا اف لكا بستو بينجا دي سيركا لنا وراستا وكاريك دواها اوه ديكا فكات دو متر زربي دو كرتي ابي بلن سايني پنجاو نو نك سايني سي يكو كل رايارتي چونك قوشي نوان اف و دي لرا اوه كبسورة كي نسم اكاتا پنجاو نو چوني جزان مكاتا پنجاو نو نو سیوی چی لیدر که پنجاو نو مینیتا و گوش پنجاو نو کمار گرد چون که او گوشه اکیویتا نیوان ایفو دیوه نه گوشه کیتر اگر امیش سیر کم سیر کم اکاتا چن اکاتا ساینی پنجاو نو کرتی پنجا یکسانه با چلو دو پوینتش یعنی اکاتا چن اکاتا چلو سی نیوتن متر اگر بیش می‌ره زبری سی نیوتن کم دوز می‌و، اوه اکثر علی مکاتا صفر، بوچی اکاتا صفر، چون کسی کسی نیوتن که خوی با خالی آتی پربوو لسر وجودو من هر هزی خوی اندیش کرده و که با خالی زبر کانتی پربو او بر انجام کی اکاتا صفر. است عزیزان. اما تنها لريا بري زبر كان ماندوزي او ببي او يجو بين نشانكي اگر بمعنى نشانكان بدوزينا وسيركا
او خالي كردو ما انا بتوري خلانوا خالي او نوچي پنجتي لسر دابنه انجا با آراسته هزي دو سو پنجاكا كاردكا سيركي خلانوا آوار رواد كأوابيتا پیچواني ميلي ساعت با آراسته دا نيوتنكش كاردكا سيركي خلانوا آوار رواد كبيتا آراسته ميلي ساعت يعني زبري بستو پنجاكا مادم دجي ميلي ساعتا پوزتیف درجت بلام زبری دنیوتنک مادم به همان راسته میلی ساعتا نگتیف درجت بوی است به آسانی اتوانم بلام برنجامی زبر لسر امتنا اکاتا چی اکاتا چلوسه زائد ناقص شانزا اکاتا چی اکاتا زائد چند بستو حوت نیوتن متر سيكا نشاني زبركش بوزيتيف درچوا كواتا عليهم خلانوا با راستي دجي ميلي كاجمالا سيكا بوزي اعتدتيا قيشتن لو موضوعا نموني تياوي نتي لو ديو نموني دوي ألف على على دوي عريزان بدو راستي بيتوانا كاركا نصر توبيكي سبتا يعني سلا يكي كان له يزكان يانزا نيوتن بو خواروه لدوري حو سنتيمتر لتوري خلانو آوه يعني اما يانزا نيوتن لدوري اما مسافه حو سنتيمتر ماشا اما مسافه لريه حو سنتيمتر اوي تريان بروسر وكاري كدوا براكي پانزاني وتنا لدوري چن لدوري چوارده سانتيمتر لتوري خلانه او زربي لچاقي طوبكي اكراوا پيلن توري خلانه يعني بدوري اويا خلتاو سيكا اگر زبري يانزا كور بگدي أكاتا تي أكاتا إف يعني زين دي سايني تيتا أكاتا تي يانزا كراتي أو بوينت أو حوت تشنكوا سنتيمتر كردم بمتر كراتيك أكاتا تي أو بوينت حفتا وحوت نيوتن متر سيركا خلانا وجه آوايا يعني بقى راستي ميلي كاجميرا بويا نشانا كيبا نيجاتيف بوتانيا زبري اوي تريشان پانزا كا اكاتا پانزا كرتي او بوينت شوارده چون که سانتيمتر كرتي يك اكاتا چي ديسان اكاتا دو بوينت يك نيوتن متر اميشان خلانا وهر با آراستي ميلي ساعات بوين نشاني اميش افتا سالب كواتا استا برنجامي زبركان اكاتا چي أكاد سالب دو بوينت يك زائدا سالب او بوينت حفتا وحود كبالنتيجة أكاد تي سالب دو بوينت هشتا وحود بلام لبرأوي لبرسارك يا تنها دور نسي وتايمان هيبتوكك بوي ألم تي ألم كوات الزبركة تاتا تي ماينس دو بوينت نو نيوتن متر سيكا ليرا برنجامي زبر نيجاتيفا مادام برنجامي زبر نيجاتيفا يعني اوتو فبا راستي ميلي كاجمير اخولتو عزيزا لم بندا شتيكي تري تيابو من توزي خوم ليد زيوا متمجاربا امان باسكين دعيين باسي اوي تراكي سيكا امر رسمي للا باريس ديوا يا بيتي دارکانی بولینگ دان راو او توپی تی جیرا او توپکا بر دارکان کوي او هر یکی بلای کابا بطلکا هيا انا لگا توپکا یا روا هيا انا برتبه تو به هوا یا فره ها اکوی یعنی هر یک لو توپانا دو جور جولای ان هي جولای چان پیلن جولای جگور جولای چی شان هي پیلن جولای بخول دیار ام بو تی گیشتن و شیکردن و جولای او تنانا ابه
هم حساب بو جوله جيغوره كام كين هم حساب بو جوله بهيله كام كين يعني چي بمعنى چي تر اما لا جولي جيغوره هميشا وادا انين تن وك بارست خال رفتارك بلام لجولي بخلا تن وك تني رهندار حسابي بوكلي يعني تي يعني دائما كباز لخلانا ويتنى قكلي حسابي الشيوي دروا وشونتي دابشوني بارستاي او تنى بجوري توري خلانا وكي يعني بيبزاني شيوي او تنى تسونا بدوري تشكوية اخولي توا حساب بو امانة بكي لوصف كبني جولة بخلكا بلام لجولة جيغوركا لجولة بهالكا فإذ بوناكا تنها حسابي تنكانك لي وكو اوي بارستخالك بن بارستخالج لبندي دهاتوا باسكري يعني حساب بو او شويناك انك همو بارستاي تنكي تياكو بو بيتوا وكو اوي همو بارستاي تنكي تياكو بو بيتوا كأو خالفه وتريد شقي بارستاي بويا دائما لجولي جيغور احساب بو تشقي بارستاي تنكانا كين بلان لجولي بخلا احساب بو شوي تنكا كين بو تيجيشتن لما كتابكتان تنها وتنها برسياري كياوة برسياركا نسين جوابي شيينوا بلان تفسيري جوابكا هلا قرين بو درسي داهاتو يا بو بندي داهاتو تنك اللي رياناتوانين بطواوتي تفسيري بكين برسياركا اميا اللي گویک گویکی بتو لولکی کی تنک یعنی وکو پرداخی کی خالی لولکی کی بتو لبارستاییو نیوتی را یکسانا بیکوا للوتكي رويكي ليجوا خلور بونوا كاميان زوتر اغاتا داميني روى ليجاكو بوشي بسيارة كالي رياكوة تاينا اي اگر لسر روكا بخلص كان كمان زوتر اجيش تخوارا بوتي عزيزان بوالامي امبرسيارا تنها او نالي اجر خلور ببنوا اوا گویا کزو ترگاد بوچی ولا مکی لبندی ده هاتوایا لیرا تنها او نالین لبر اوی لخلور بونوی چون خلور بونو خلانوی تیایا شیوی دروی تنکان دوری هیا با امتنانه یکسانیش بنده بارستاییا با یکسانیش بنده بارستاییا شیوی درویان هر وحا چونتی دا بجبونی بارستایی که ان بگیوری توری خلانه و دوری هیا بلا ملم اگر به هاتایی لخلیس کن نکیا او هر سیکیان با یکا و دگن اخواروا سبب کشتیا سبب که آواه چون که بارستایی هر سه چند یکسانه و تا زوی به همان هست
کار لە چقی بارستایی هەرسێکیانەکە بەوەش هەرسێکیان بە هەمان تاودان دەجوڵێن یان خوارەوە کە ئەویش تاودانی کەوتنە خوارەوەی سەربەستە. پێشەوەی کۆتایی بەم بەندە بێنین حەز دەکەم سەیری پیاچوونەوەی بەندەکە بکەیت لە لاپەڕەی 36 پرسیاری یەکەم. پرسیارەکە لە کام لەم بارانەی خوارەوە ئەتوانرێت تەنها بە بارستە خاڵ دابنرێت، یعنی حسابی تەنوەلکەی بۆ بکرێت، و لە کام نیشانە پێویستە تەنی ڕەهەندار بێ. من لێرەیە پێ دەڵێم هەر کاتێک جوڵەی تەن خولانەوەی تیا بوو، جایتر تەنها بخولێتەوە یان خولۆر ببێتەوە، یعنی خولانەوە و خولۆر بوونەوە هەردووکیان خولانەوەیان تیایە، بەڵام خلیسکان تیا نیە. لە خولانەوەیا دائما حسابی ڕەهەنداری بۆ کرێ کاتێکی جوڵەی جێگۆڕەکە بە تەنها حسابی بارستە خاڵی بۆ کرێ. مەسەلا تۆپێ لە سەربانی ماڵێکەوە فڕێرە، لێرە تەنەکە تەنها جوڵەی جێگۆڕەکە بۆیە بارستە خاڵە، بەڵام تۆپێ بەرەو گۆڵ خولۆرە بێتەوە، سەیر کە خولۆر بوونەوەی تیایە، لێرە وەکو تەنی ڕەهەندار حسابە کرێ، چونکە خولانەوەی تیایە، ڕەوڕەوەیەکە خولێتەوە خولانەوەی تیایە حسابی ڕەهەنداری بۆ کرێ. زەوی بە دەوری خۆرە ئەسوڕێتەوە، سەیر کە سوڕانەوەی زەوی بە دەوری خۆرە جوڵەیەکی جێگۆڕە، بۆیە لێرە حسابی بارستە خاڵی بۆ کرێ. بەڵام ئەگەر بیوتایە خولانەوەی زەوی بە دەوری خۆیە، ئەو کاتە حسابی تەنی ڕەهەندارمان بۆ ئەکرد. ئەو پرسیارانەی کە لەسەر ئەم بابەتەن و لە پیاچوونەوەی بەشەکەی هەیە، یەکێ لەو پرسیارانە پزیشکی ددان چۆن زەبر بەکارە هێنرێ بۆ ڕاستکردنەوەی ددانەکان. دیارە ددان خوار بووە، بۆ ئەوەی خوار بوو ڕاستی بکاتەوە، ئەم ددانە ئەم دانە خوارە ئەبەستێتەوە بە دانەکانی ترەوە لە ڕێی پەتێکەوە، لە ڕێی شتێکی تۆ زێقایمەوە. ئەمە هێزێکی ئاسۆیی لە دووریەکی دیاریکراو لە بنکەی دانەکەەوە ئەخاتە سەر دانەکە و بە مروری زەمەنە بێتە هۆی خولانەوەی دانەکەی، ئەنی هۆی ڕێککردنەوە. ڕەسمێکی یاوی تێکام لەم دوو هێزەکە لە توڵەکەی وێنە ئەوناکەن زەبر دروست دەکا، بە تەأکید ئێفی دوو دروستی ئەکا، بەڵام ئێفی یەک دروستی ناکا، چونکە بە تەوەری خولانەوە ئەڕوات. پێشەوەی کۆتایی بێرەبێنین، ڕاهێنانێکە بوو لە لاپەڕەی 36 ڕاهێنانی دووی ئەلف. سەیرکە باز لە چییەکە؟ باز لەواکە بەندۆلێکی سادە لە تەنێک پێک دێ بارستاییەکەی 3 کیلۆیە، ئەمە بەندۆلی سادەیە، من بارستاییە 3 کیلۆیە، بە پەتێکی سووکەوە هەڵواسراوە درێژیەکەی 2 مەترە، ئەوە 2 مەترە درێژی پەتەکە، بە خاڵێکەوە بەستراوە بە دەوری ئاخولێتەوە. ئەڵە بڕی زەبری خولانەوە لە ئەنجامی کێشی تەنەکە بە دەوری خاڵەکە بدۆزەرەوە کاتێک گۆشە لە نێوان پەتەکە و ئاراستەی شاوڵە 5 بلەبێ. یعنی ئەگەر هاتین ئەم گۆیەمان لایە بۆ شوێنێک ئاوە، بە شێوەیەک گۆشەیەکی لەگەڵ شاوڵە دروست کرد، بڕەکەی 5 بلەبێ. ئەڵە ئایا ئەو زەبرە تەنەکە دروست دەبێ؟ دیارە لێرەیە ئەو تۆپە ئەو گۆیە ئەگەر بەرەلاکە ئەگەڕێتەوە بۆ شوێنەکەی یەکەمجاری، سەبەبی گەڕانەوەش بۆ شوێنەکەی یەکەمجاری بریتیە لە چی؟ بریتیە لە یەکێک لە پێکنەرەکانی ئەم تەنە، یا کێشی ئەم تەنە. ئستا ئەگەر کێشەکە شیتەڵ بکەین، یەکێکیان ئاوا بێت، یەکیشیان ئاوا بێت. ئەمە هەر گۆشەکەیە، ئەمە کاتە ئێفجی کۆساینی 5، ئەمانە کاتە ئێفجی ساینی 5. ئەوەی زەبرەکە دروست دەکا ئەوەیە کە ساینەکەی لەگەڵایە، یعنی زەبرەکە کاتە چی؟ ئەکاتە ئێفجی کەڕەتی درێژی بەندۆلەکە، کە ئەکاتە دی، یعنی ئەمەیە،
كرتي سايمي فيتاش كفينجا يعني كاتشي سي كرتي نو بوينت اشتاويك كرتي دو كرتي سايمي فينجانا سايمي فينج كات او بوينت او هشتاو حوت اگر همو يزارب كي كرتي دو كرتي سي كرتي نو بوينت اشتاويك أكاتا 5.1 نيوتن متر لقي باي أمبر سيارة على عينا شد هجمار كتنا كان دوبارة بكرة وأقر بوشا كبانزا بي إحر بانزا بكار يعني برسياري دوش آسانا على تي على أقر بري زبري بيويز دو كتنا ويسمو لي طاي أتنبالي يعني هو التاوة 40 نيوتن متر بي کمترین هزی پیویز چند که میکانیکی اک بخواهت سر که تا اسپانه اک دریج یکی یعنی دی 30 سانتی متر بی 30 سانتی یعنی 0.3 متر بی سیر که الان کمترین هز وقتی بکاریه که گوشکه نوپ لبه که واتا زور به آسانی تی اکات اف دی ساینی تیتا تاو چنا چلا F در نیا D پوینت سه کرتی یکیش یعنی F کاتا چن چل سر پوینت سه کاتا چن کاتا سو سی سه نیوتن اوه هیزی پیویسته با کدنوی ام سمولیا عزيزان لرا كوتاي بم وانا ينين بهواي اوي سودي هبو ببوتان خواتان لقلب